کوردستانیانی ئەمریکا ڕاستە ماوەیەکی زۆر بەسەر ڕۆژی نەورۆزدا تێپەڕیوە، بەڵام بەهۆی پابەندبوونی زۆری خەڵکەکەمان بە ڕەمەزانەوە باشتر بوو ئەم بۆنەیە بخەینە ئەم کاتە بۆ ئەوەی کەس بێبەش نەبێت لە ئاهەنگگێڕان بە بۆنەی نەورۆزەوە. ئێمە ڕێکخرانی ئەم بۆنەیە خۆم دژوار شکور و کاک هاوکارانم کاک منیر برادۆستی و کاک سامانگەردی پێوان وایە کە باکووری تەکساس هاوناتەوەی کوردی زۆری تێدا دەژی لە هەر چوار پارچەی کوردستان نەورۆزیش بۆنەیەکی نەتەوەی ئێمەیە، نابێت هیچی تر پشتگوێ بکرێت و بکرێتە قوربانی هەندێک ململانەی سیاسی و هەندێک جیاکاری بێمانە. ئێمە بە شێوەیەکی خۆڕسکانە و زۆر و سربەخۆیانە هەستاین بە ڕێخستنی ئەم بۆنەیە بۆ هەمووان بەبێ هیچ جیاوازیەک بۆ توانیمان هەموو ئەو بربەست و بەسەڵەکانە تێک بشکێنین کە ساڵانێکە ڕێگریان کردووە لە ڕێخستنی ئەم بۆنە پیرۆزە و زۆر شتی تر بۆ لەیەک نزیکردنەوەی ڕەوەندی کوردی لە داڵاس. هەر لێرەشەوە بەڵێنتان پێدەین ئەگەر ئێوە پشتیوانیمان بکەن بۆ لەمە دووە ناهێڵین هیچ نەورۆزێک و بۆنەیەک تێپەڕێت بێ ئاهەنگ و بەیەکەوە بوو. موژدەشتان پێدەین کە پرۆژەی ڕێخستن و بەڕێکخراوکردنی ئەم گروپەمان هەیە لە پێناو ڕێخستنی بۆنەکان و لێک نزیکردنەوەی ڕەوەندی کوردی لە داڵاس. دوور لە ئەجندای و هەر جیاکاریەک و ڕاگەیاندنی ڕێکخراوی سربەخۆی خۆڕزگ بە بەرنامەی زۆر باش بۆ خزمەتی ئێوە. هەر یەک لە ئێوەی بەڕێزیش لێرە بانگێش دەکەین بۆ بەشداربوون لە پرۆژەکەمان. سوپاس و دەستخۆشی لە هاوکارانم و ئەندامانی تیپی میوزیکەکەم کە هەمومان بە خۆبەخشانە لەسەر خەرجی خۆمان ئەم بۆنەیەمان ڕێخستووە بۆ دڵخۆشکردنی ئێوە. هیوادارم لێمان ببورن لە هەر کەم و کوڕیەک و هاوکارمان بن لە ڕاستکردنەوەیان لە پێناو بەردەوامبوونمان و داواتان لێ ئەەکەین کە هاوکارمان بن لە دوورکەوتنەوە لە ئاڵا و وێنەی کەسایەتیە سیاسەکان لە پێناو دڵخۆشکردنی هەمووان. ئێمە منداڵەکانمان لەبیر نەکردووە لەم بۆنەیە. تکایە منداڵەکانتان هام بدەن کە بەشدار بن لە پێشبڕکێکان کە بۆمان ئامادەکردوون. ئەمڕۆ و هەروەها پێویستان بەخۆ بەخشە بۆ بەڕێوەبردننی پێشبڕکێکان. تکایە هاوکارمان برخۆ بەخشمانەوێت. لەبەر نزیکیمان لە دەریاچەکە و لە پێناو سەلامەتی منداڵەکانمان تکاتان لێ دەکەم چاودێری منداڵەکان بکەن لە نزیککەوتنەوە لە دەریاچەکە. هەروەها سندوقێکمان داناوە بۆ یارمەتیدانی تیپی میوزیک گەر پێتان باش بوو هاوکاریان بکەن، ئەوە تەنها بۆ ئەوانە کە هاتوون بۆ دڵخۆشکردنی ئێوە. هیوادارم کاتێکی پڕخۆشی و شایی و شادی بەسەربەرن. نەورۆزتان پیرۆز ئەی کوردستانیان. Nowruz is a Kurdish traditional national holiday, and more than 13 other nations around the world celebrate this holiday. As per United Nations, more than 300 million people around the world celebrate Nowruz. The word of Nowruz means new day. Nowruz makes the first day of the spring and the renewal of the nature. Here in Dallas Fort Worth, it's been a long time since we celebrate the Nowruz, but this will be not the last one we celebrate here. We are the group, we volunteered to do something for our community, for everyone, especially our children, to understand what is all Nowruz about. A couple of housekeeping items here. This is national holiday, so we want everybody to stay away from the political parties, flags, and leader figures. We want Kurdistan flag and American flag only, please. Please keep the park clean. We want to keep clean while we leaving the park. Also, please watch our kids. We want everybody to stay home, go home safe. And as you see, we are close to the lake. We have some prizes. We have some prizes for all ages. That's including best Kurdish clothes,
and bass dancer. And also we have drawing for giveaway set of the Kurdish woman clothes is on this table, given by the Botani Fabric from Nashville. Thank you for Botani Fabric. So please, ladies, put your name on the drawing. At the end of the party, we will give away 3 sets of the clothes. And this event is a free event and volunteer event by everybody here. However, if you guys wish to donate some money to music stuff only, you're welcome. There is a box here. They come here, and we would like to thank you to our staff for volunteer here. Again, we would like to welcome Kurds from all over Texas, America, and our guests who joined us today. Hope everyone enjoy it, and let's have fun. Thank you.
من نزانی تبو چیزی ترکا من کرد من نزانی تبو انده حش من کرد من نزانی تبو چیزی ترکا من کرد تبو افتله کل کرد نتدر کرد ندر مان کرد تبو افتله کل کرد نتدر کرد ندر مان کرد من نزانی تبو هنده حش من کرد بله سلام و خیراتن شبو همی میوان دعاتیا هر میوانه که الویر حاضر بی بخیر بین سران و سر چاوا همی ویلاتا فلوریدا ورابه خیر بین سران و سر چاوا دلین خوش سلام و خیراتن دوباره و سباره جبو همی میوان دعاتیا هر میوانه که الویر حاضر بی بخیر بین سران و سر چاوا گلک باش جا İkiş min çitir bibiney Dili min bezmi haliney İkiş min çitir bibiney Dili min bezmi haliney Min nezani Tebu hinde haşmenki herkes. دخول من گیرانگی ها لیلا نبیجی من چوانی اسمرام لیلا دخول من گیرانگی ها لیلا نبیجی من چوانی اسمرام لیلا بیجی من چوانی ها لیلا ده آگیر بردا جانی اسمرام لیلا تو هر یام پشیمانی ها لیلا ده ساج من برنادی اسمرام لیلا جان سرکش
هوي هوي مجبرتا يا مجبرتا چون فلکی امد مال خوبارکی دیچی دلای کلکی شربتا ید بابتا از دخوازم یارکی شربتا ید بابتا از دخوازم شنکی ای جان سرکش مجبرتا يا مجبرتا چو حلوكي ومدي مالي خوباركي ديچين علای کلکی شکربتا ید بابتا از ده خوازم یارکی شکربتا ید دایگانا از ده خوازم جنکی دل بربني اسمر خزانه وزبني دل بربني چافرش خزانه وزبني دل بربني اسمر خزانه وزبني دل بربني چافرش خزانه وزبني ای جان سرکش ای ماما دل بربني بدجوتن اسمر خزانه وزبني یا سر ملا داد گوتن واسمر خزانه وزبني دل بربني بدجوتن واسمر خزانه وزبني یا سر ملا داد گوتن چافرش خزانه وزبني دل بربني اسمر خزانه وزبني دل بربني چافرش خزانه وزبني یا روش کلته و ناوگا مینه ترسینگو برایا عوضو کنینه ورچکم لیدایا اشتاتی نیمه ورچکم لیدایا اشتاتی نیمه وای بشید Sing
چند شیرینه دمته هنگوینه کنیاته چند شیرینه دمته هنگوینه چاوال من نقینه من هزا خمانینه من گلک جان دیدینه کسی جان یادنینه یار ایران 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 سرشینه بابا ایران یار ایران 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 سرشینه بابا ایران واره رابم موسیقی ید رنگم مو واره کار کم موسیقی ید رنگم مو واره بری بوزی سوی زری بوزی خال شرکر گل باهوزی خال شرکر گل باهوزی واره رابم موسیقی ید رنگم مو واره شر گرمه سوی شر گرمه سوسنا مرگایا حال حال رازی سوسنا مرگایا حال حال رازی دتوارم جافریش دابتینم بازی دتوارم جافریش دابتینم بازی سنگ دلاله شش رازه سنگ دلاله شش رازه نتوار جوریش رابطین بازی نتوار جوریش رابطین بازی آکچه نازدار پرو پروانه آکچه نازدار پرو خمبارم خماتش هادی از سرو خمبارم خماتش هادی از سرو مرنا همیا بشارکه ظالمی متکشی هر رو مرنا همیا بشارکه متکشی ظالمی هر رو من هنک چکر در سردار دارن بال هل خیز دای هول را کردیارن دمرم مهون دای سردنگ یارن دمرم مهون دای سردنگ یارن
هول خیز دای هول را کردوزه دمرم ما هول دا سر دست قیزه دمرم ما هول دا سر دست قیزه Gerden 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 ser gerden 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 ser muhlami gerden o ser muhlami gerden o ser Cana khala gerdeni kesberi khu ne beni cana khala gerdeni kesberi khu ne beni babu babu piru kal geli khazgil ya beni babu babu piru kal geli khazgil ya beni Vay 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 shit Cana khala gerdeni kesberi khu nedeni cana khala gerdeni kesberi khu nedeni şeyhu melle tedvinin tenavurin benezer şeyhu melle tedvinin tenavurin benezer
ور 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 ور